بە ناوی جبە و مێزەر و عەمامەوە، بە ناوی عابالەشانەوە دێنە سەر کەناڵەکان و تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ لێدانی ئیسلام، بۆ لێدانی ئیسلام کە لە کاتێکدا خوای پەروەردگار پێناسەی ئەو شەخسانەمان بۆ کات بۆ ئەوەی بیانناسین و پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بۆمان باسی ئەو جۆرە کەسانە ئەکات. خوای تەعالا باسی مونافقین ئەکات ئەفەرمێ، وإذا رأیتهم تعجبک أجسامهم، کاتێک مونافقەکان ببینیت سەرسامەبی بە بینینی مونافقەکان، سەرسامە بیت لە جلوبەرگیا، لە شکل و ڕواڵەتیا، لە عەمامەکەیا، لە جبەکەی بەری، بە ناوەی دینەوە باسی دینت بۆ کە، وإذا رأیتهم تعجبک أجسامهم وإن یقولوا تسمع لقولهم، وە کاتێ قسەت بۆ بکا گوێی لێ ڕائەگریت، زمان لووسە، قسەکانی خۆشە، وإن یقولوا تسمع لقولهم کأنهم خشب مسندە، خوای پەروەردگار ئەفەرمێ بەڵام ئەوەندە بێ کەڵکن کە ئێوە موعجەب و سەرسامی قسەکانی ئەوانن، ئەوەندە بێ کەڵکن کأنهم خشب مسندە، وەکو تەختەدارێک وایە بە دیوارە هەڵیواسیت، تەختەدارێ بە دیوارە هەڵبواسیت چی کەڵکێکی هەیە؟ چی فایدەیەکی هەیە؟ ئەو کەسانە، ئەو جۆرە مونافیقانە، ولتعرفنهم فی لحن القول، هەر زمان هەڵبێنن ئەزانین ئەمانە کێن و بۆچی وا ئەکەن و لە پێناو چییە و بۆ کێ ئیشەکەن. کەسانێکی بێ علم، بێ کەڵک، بێ فائیدە، بێ شەخسیەت، بێ کەرامەت لە ناو کۆمەڵگا، بەڵکو بگرە لە ناو خزمەکەی خۆی، لە ناو عەشیرەتی خۆی قیمەتی نیە وەڵا لە کۆمەڵگاکەشیا خەڵک قیمەتی قالۆنچەیەکی بۆ دانەناوە. لە پاشاندا خوای تەعالا فەرمێ هم العدو فاحذرهم، وریابن ئا ئەوانە دوژمنی ئێوەن، هم العدو فاحذرهم، ئەوانە دوژمنی ئێوەن، بەلاشەیان هەڵنەخەڵەتێن، بە شکل و ڕواڵەتیان هەڵنەخەڵەتێن، بە جبە و مێزەرەکەیان هەڵنەخەڵەتێن، بە زمان لوسەکەیان هەڵنەخەڵەتێن، هم العدو فاحذرهم قاتلهم اللە انا یؤفکون، ئەو هەموو بوهتانەی کەوا بۆ دینی خوا ئەکرێت، قاتلهم اللە، بە کوشتن لەعنەتی خوایان لێ بێت کەوا بوهتان بۆ دینی خوای گەورە ئەکەن.